نیشتمانم بیرتەکەم نیشتمانم بیری گەرمیان و کوێستانتەکەم نیشتمانم ڕۆژێک نییە من لێرەوە یادت نەکەم ئاخ دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی خۆزگا ئەبووم بە بارانێک داباریم ئێوارانێک بز بە بز خاکم ماچە کرد تاسەی غەریبیم دەردەکرد خۆزگا وەکو تیشکی هەتا بەیانیانێک ئەگەیشتمە لات ڕێگە و دۆڵ و شاخم دەبڕی فرمێسکی غەریبیم دەسڕی من ڕۆڵەی تۆم نیشتمانم من کورد و تۆی کوردستانم ئەخ دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی لۆی. سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش ئێستا هاتوینەتە هەڵەبجە 37 ساڵ تێدەپەڕێت بەسەر تاوانی هەڵەبجەدا لەم ڕۆژەدا 5000 هاوڵاتی بێتاوان لەلایەن ڕژێمەکەی سەدامەوە بوونە قوربانی و شەهید کران. ئەمڕۆ لەگەڵ ڕووبار محەمەد وەکو کەسایەتییەک کە پێشتر لەم لە هەڵەبجەدا بووە و کەسەکانی لە هەڵەبجەدا لەدەست داوە گفتوگۆ و قسە لەبارەی شانزەی سێوە دەکەین. ڕووبار خان سپاس بۆ بەڕێزتان کە دەرگا داوەڵا کرد بۆ قسەکردن و پرسیارکردن لەبارەی ئەو ڕۆژانەی کە ڕۆژە ڕەشەکانیان ناو دەبرێت کە لەم شارەدا بوونیان هەبووە. سەرەتا بەخێراتنتان ئەکەم دەستخۆشیتان لێ ئەکەم بۆم بەرنامەیە. سپاس بۆ جەنابتان. من ناوم ڕووبا محەمەدە ئەندامی دەستەی باڵای کۆمەڵەی قوربانیانم لە ساڵی 98 ەوە تا ئێستا بە بەردەوامی بەبێ دابڕان لەو کۆمەڵەیە کار ئەکەم. باشە. وەک خێزانی شەهیدێکیش وەک کەسوکاری شەهیدێک کە من لە بنەماڵەی دایکم بڵێین 22 کەسمان شەهید بووە لە ناو خێزانەکەی خۆمان هاوسەرەکەم و برای هاوسەرەکەم و دایکی هاوسەرەکەم کە ئەکاتە پوریشم لەگەڵ کوڕێکی خوشکەزایەکی هاوسەرەکەم بڵێن کە لە ماڵی ئێمە بوو عسکەری فیرار بوو بە حساب کە خۆی دەرباز کرد لە دەستی ڕژێمی بەعس بەڵام بەداخەوە ئەویش لە ماڵی ئێمە شەهید بوو لە ڕۆژی شانزەی سێ. بەڵێ کەواتە بڵێین شانزەی سێ لای جەنابتان چی دەگەیەنێت؟ شانزەی سێ ئەو ڕۆژە شوومەیە کە هەرگیز لە یاد ناچێت، ڕۆژێکی ڕەشە، هەرچەندە من خۆم ئەو کاتە لە ناو تاوانەکەی هەڵەبجەیا نەبووم، کە من مناڵێکم هەبوو، مناڵەکەم تەقریبەن پێنج مانگ و نیو بوو، بە مەبەستی سەردانی دکتۆر بردبوومە شاری سلێمانی، من ڕێگەم لێ گیرا نەمتوانی بگەڕێمەوە هەڵەبجە. خۆم لە سلێمانی بەڵێ کەسوکارەکەم لە هەڵەبجە بوون. دوو ڕۆژ تقریبان سێ ڕۆژ پێش ئەوە هاوسەرەکەم هات بۆ سلێمانی سەریشی لێین پارە شتی بۆ هێناین بۆ مەبەستی نەخۆشین و ئەوانە بردبوومە سلێمانی کوڕەکەم بەڵام ئەو گەڕایەوە زۆر محاولم لەگەڵ کرد کە نەگەڕێتەوە چەند ڕۆژێ لامان بمێنێتەوە بەڵام قەدەری خوا وابوو ئەو گەڕایەوە چونکە ڕۆژ تەواوبوونەکەی ئەو بوو ڕاستە بەداخەوە کە بەو تاوانە کە ئەنجام درا لە هەڵەبجە ئەوی شەهید ببێت. زۆر جار لێرە و لەوێ دەگوترێت هەڵەبجە کارەساتە، هەڵەبجە یادە، بۆ نموونە لە نووسینەکان و لە دەستەواژە و قسەکردنەکاندا ئەمە بەکاردێت. بۆ هەڵەبجەیەکان ئەمە شتێکی واردە؟ نەخێر بەلای منەوە ئەوە کارەسات نییە، کارەسات ئەوەیە کە لە سروشتەوە دروست ببێت. ئەمە تاوانێکی ئەنقەست بۆ بەرامبەر بە خەڵکی هەڵەبجە کرا و هەمووشمان ئەگەر بگەڕێینەوە بۆ سەرچاوە ئەسڵیەکەی ئەزانین لە کوێوە ئەو تاوانە ئەنجام درا. ڕاستە ئەمە ئێران بوو، جمهوری ئیسلامی ئێران بوو کە هاتە ناو هەڵەبجە و ڕژێمی بەعس لە ڕقی جمهوری ئیسلامی ئێران کیمیایی کرد بەسەر خەڵکەکەی خۆشیا. بەڵام تەبعەن کەسێک هەبووە کە پێشڕەوی ئێران بکا و بیهێنێ بیگەیەنێتە ئەم ئاکامەی ببێتە بایسی ئەوەی کە 5000 شەهید لە هەڵەبجە بدرێت و تا ئێستاش نزیکەی ئەتوانم بڵێم چەند هەزار کەسێک کە بەدەست ئەو ئازارەوە ئەناڵێنن کە بەرکەوتەی چەکی کیمیاوین. بەڵێ من مەبەستمە لەمە قسە بکەم ئێمە تەنها باس لە 5000 هاوڵاتی دەکەین کە لەم شارەدا لەلایەن ڕژێمەکەی سەدامەوە کیمیاباران کرا یاخود ئەم شارە تەواو خامۆش کرا بەڵام لە دوای کیمیابارانەکەەوە چەندین کەسایەتی هەبوون کە نەخۆشی درێژخایەنیان هەیە تەنکە نەفەسیان هەیە ینی زۆر جار تا ئێستش چارەسەریان نییە. چارەسەریان چارەسەریان هەیە بەڵام حکوومەتەکەی ئێمەیە کە ناچێتە ژێرباریەوەی چارەسەریان بکە ئێستا بۆ نمونە مامۆستا کامیل کە کە یەکێک بوو لەو کەسانی کە جەنابت باسیەکەی بەرکەوتەی کیمیاباران بووە بەڵام لە هەمان کاتا هەوڵێکی زۆری بۆ درا لە ڕێی کۆمەڵەوە برایە دەرەوەی وڵات لە ئەڵمانیا نەشتەرگەری سییەکانی بۆ کراوە چاندنی سی بۆ کراوە ئێستا کەسێکی ئەتیادیە وەکو من و تۆ. کە ئەگەر لە هەڵەبجەیا بوایە یانی لە هەڵەبجە بوایە درێژ بێت مامۆستا کامیل لە هەڵەبجەیا بوایە لەوانەیە ئەم ژیانەی پێ نەدرایە یانی ڕاستە ژیان لای خودایە بوون و نەبوونەکە بەڵام هەرچۆن هەیە تەندروست بوونەکەی کەسەکەش گرنگە درێژەدان بە ژیانەکە گرنگە کە بەدوای خۆیان بڕوات. ڕاستە ڕاستە ئەو خوا ڕۆژی تەواو نەکردبوو بەڵام دڵنیام 100% کە لەگەڵ ئەگەر تا ئێستا لە هەڵەبجە بوایە ئیستا نەمابوو یاخوا تەمەن درێژ بێ سوپاس بۆ خوای گەورە کە ئێمە توانیمان ئەو هەوڵەمان یا و توانیمان مامۆستا کامیل بەو شێوەیە یعنی چەنەها کەستی ئێستا وەکو مامۆستا کامیل بەدەست ئەو ئازارەوە ئەناڵێنن لە هەڵەبجەدا بەرکەوتەی کیمیاباران لە ناو هەڵەبجەدان تەنانەت حکوومەتی هەرێم ڕەوای ئەوەشیان نابینێ کە پارەیان بۆ سەرف کا بڕۆنە وڵاتی ئێران چارەسەر وەرگرن باشە هەرچەندە ئەو چارەسەرەی کە لە ئێرانیش وەری ئەگیرێ چارەسەرێکی هینە تەنها ئەوەیە چارەسەرێکی سەرەتاییە عەمەلی نییە عەمەلی نییە وەک ئەوەی کە بڵێی شتێکی کە پرسیارێک چاک ئەبن چاک نابن باشە شتێکی کە دروست دەبێت پرسیارێک دروست دەبێت لە ئێستەی هەڵەبجەدا خەستخانەیەک هەیە بە ناوی چارەسەری چەکی کیمیاوی برینداران چەکی کیمیای هەڵەبجە ئەم خەستەخانانە ئەم نەخۆشخانانە کە کراوەتەوە بووەتە با بڵێن چارەسەرکەر یاخود نەخێر بەداخەوە بەدیلێکی کەیان پڕ کردوێتەوە ینی من هەندێک شت دەبیستم غەریبە بزانم شتەکان بەو شێوەیەن؟ بەداخەوە بەداخەوە ئەڵێم ئەو نەخۆشخانەیە کە چەندین ساڵە دروست کراوە و هەتا ئێستە وەرنەگیراوە بە ڕەسمی. وەرنەگیراوە؟ وەرنەگیراوە بە ڕەسمی ئەو وە نەخۆشخانەیە. برینداران چەکی کیمیاییش تێدا هیچ چارەسەر سوودێکی لێ نەکراوە؟ نابینن ڕاستە ڕۆژانە ئەڕۆن پارچەی حەبیان ئەیەنێ یا شروبێکیان ئەیەنێ بەڵام ئەوە چارەسەر نییە بۆ ئەوان و تا ئێستا کارمەند و دکتۆرێکی وای نییە کە بتوانێت لەو بوارەیا پسپۆڕێکی تەواویان هەبێ بتوانن چارەسەری ئەو خەڵکە بکەن و عیلاجێکی بدەنێ کە چارەسەر بێ بۆ ئەوی کە نەت ئەو هەموو ڕێگایە نەبڕن بەو هیلاکیەوە بچنە وڵاتی ئێران بەداخەوە کە تیمێکی پزیشکی وای نییە کە بتوان چارەسەری ئەو خەڵکەی تیا بکەن. وە هەوڵیش نەدراوە پزیشکی هەوڵ پسپۆڕ هەو لە ئێمە دەرەوە هەوڵی بدرێن؟ زۆرمان یاوە چەند جارێ لیژنەیان هێناوە دکتۆریان هێناوە لێرە بۆ چارەسەرکردنی ئەو بەرکەوتوانە بەڵام بەداخەوە بە یەک جار چارەسەرکردن نابێت. ڕاستە. بەڕاستی ئەمان ئەبێ بەردەوام بن لە چارەسەرکردن ئەو نەخۆشخانەیە هەتا نیوەڕۆ سەعات دوانزە دەوامیان هەیە لە دوای دوانزەوە هەر کەسێکی کە بکەوێتە هیلاکە دەبێ برێتە تەواری خۆی ئەبوایە ئەو نەخۆشخانەیە 24 سەعاتی بوایە بە تیمی پزیشکیەوە بە داودەرمانەوە بە هەموو ئەجیزەکانیانەوە 24 سەعات لە خزمەتی ئەو بەرکەوتانەی کیمیاباران بوونایە بەڵام بەداخەوە چەند بەرکەوتەمان کە شەهید بوون بە بریناری هیچیان لەو خەستەخانەیە وەفاتیان نەکردوو. بەداخەوە. کەواتە دەتانەوێت بڵێن ئەو خەستەخانەی کە کراوەتەوە چارەسەرکەر نەبووە؟ هیچ بە نسبەتی خەڵکی هەڵەبجە ئەی و ئێستا چی چی بریندارەکانەوە دەکرێت هیچ لەو نییە. خەستەخانەیەدا؟ ئەو خەستەخانە ئیشی چییە؟ ئەو خەستەخانەیە بەیانی هەتا نیوەڕۆ مەجموعەی خەڵک بانگ ئەکرێت باشە. تەلەفۆنیان بۆ ئەکەن ئەڕۆن یا چارەسەر وەرەگرن بە حسابی خۆیان بەشی دەروونی تیایە و نازانم چی تیایە و ئەوانە من خۆم یەکێکم لەوانەی کە تا ئێستا نەچوومەتە ناوی بۆ هیچ چارەسەرێک. نەچوویت. نەڕۆشتوم الحمدللە کە من بەرکەوتەی کیمیاباران نیم. سپاس بۆ خوا. بەڵام ئەو خەڵکە پێویستیەتی. بەڕاستی ئەو نەخۆشخانەیە ئەبوایە لە هەموو شتێک سەرەتایەکانی هەتا کۆتایی ئەوەندە ئەخر شتی هەبوایە لە خزمەتی ئەو خەڵکا بوایە. بێگومان وەکو ئەوەی کە تا بەڕێزت سەعات دوانزە عەفوم کە بەڵێ. تا سەعات دوانزە دەوامیان هەیە لە پاش دوانزە ئیتر دائەخرێت. باشە. یانی ئەی ئەگەر ئەگەر نەخۆشخانەیەکی وا نابێ دابخرێت. ئەگەر بۆ نموونە کەسێک کە نەخۆشی درێژخایەن هەبوو تەنکە نەفەسی هەبوو چی پێڵێم برینداربووی چەکی کیمیاوی بوو ڕوو لە کوێ بکات بۆ چارەسەر؟ وەڵا ئەبێ برێتە تەواری و جاری وایە لە تەواریەکەوەی حالی سلێمانیانەکەن یا زۆربەیان ئێستا سەردانی عیادەکانی بە تایبەتی دکتۆر کۆسارەکەن لە سلێمانی چارەسەر وەرەگرن و هەندێکیشیان ئەڕۆنەوە بۆ ئێران هەرچەندە چارەسەرەکانی ئێرانیش ئەوە نییە کە بڵێیت ئیتر کۆتایی بەو ئازارە ئەهێنێت چونکە ئەمانە سیەکانیان هەمووی تەلەف بووە ڕاستە. چاویان لەدەست داوە زۆربەی زۆریان قەرەنی چاویان بۆ ئەگۆڕرێت باشە ئەمە لەم ئەمە من وڵاتەی ئێمە تا ئێستا ئاگەدارم ناکرێ. باشە لە لە ئاگەدارم کە پێشتر ئەگەر هەڵە نەبم لە 2008 و 9 و دە تا دوانزەش لەلایەن کۆمەڵەی قوربانیانی کیمیابارانی هەڵەبجەوە هەوڵ دەدرا ئەو کەسانی کە چاوەکانیان با بڵێین زەرەری پێگەشتووە بنێرێنە ئێران لەوێ قەرەنیان بۆ بچێنرێتەوە هەرجا چۆن هەیە چارەسەری تەندروستیان بۆ بکرێتەوە ئێستش بەردەوامی بەمە هەیە یاخود چی؟ بەداخەوە ئەڵێم ئەوە چەند کەسێک لەو فەترەی پێشوام چەند ساڵەی پێشوو بڵێین کە ئەو. قەرەنیان بۆ گۆڕا هەندێکیان لەبەر ئەوەی کە پارەیان نەبوو جارێکی کە سەردان بکەنەوە خۆی ئەوانەی کە قەرەنیان بۆ ئەگۆڕێ بە چەند مەرحەلەیە ئەکرێت و پێویستیشە دوو مانگ جارێ یا سێ مانگ جارێ سەردانی ئێران بکەنەوە لەبەرئەوەی کە دەسەڵاتیان نەبوو ئەمە بودجەی حکوم موچەی حکومەت ئاوایە بۆ خەڵک. بەداخەوە. بەداخەوە کە موچەکە لە کاتی خۆیان نادرێ زۆربەی خەڵک باخ و مڵک و ماڵەکەی فرۆشتووە ئەڕواتەوە. خۆیان نییە بۆ نموونە. موچەیەکی 400 هەزاریان هەبوو بەڵام هەموویان نا. بەڵێ. موچە 400 هەزارەکەش نزیکی دوو ساڵ ڕاگیرا. دواتر بە هەوڵ و هیمەتی کۆمەڵەی قوربانیان الحمدللە موچەکانیان بۆ گەڕایەوە. بەڵێ. لیژنەی هاتە هەڵەبجە و دووبارە پشکنینیان کردەوە بۆ بەرکەوتەکان و ڕێژەکانیان بۆ دیاریکردن، هەرچەندە هەندێکیان لە ڕێژەکان ناڕازین. ئەی بۆ شەهیدەکان، بۆ نموونە باس لە هاوتاکردنی مووچەکان دەکرێت، ئەو مووچانە هاوتا کراون لەگەڵ شەهیدەکانی کەیا یاخود نەخێر؟ نەخێر بەداخەوە نەکراون. بەداخەوە تا ئێستەش ئێمە ئەوەی کە منداڵێکی دوو ساڵی تیاچووە، منداڵێکی یەک مانگ و دوو مانگی تیاچووە لەگەڵ ئەوەی کە شیرازەی خێزانەکەی تێک چووە یا پیاوەکە خێزانەکەی لە دەستیاوە یا ژنەکە هاوسەرەکەی لە دەستیاوە بەداخەوە هەتا چوار شەهید ئێستش 450 هزار دیناری هەیە موچەکەش ئاوا ئەدرێت جاری وا هەیە بە دوو مانگ جارێک هەبێت و شەهیدێکت هەبێت 400 هزار وەرەگری هەر ئەوەیە 450 هزار بەڵام لە لە چوار شەهیدەکە بۆ سەرەوە ئەوانەی کە بڵێن دە و دوانزە شەهیدیانەیە و هەشتیانەیە و نوانەیە ئەوانە 900 هزار وەرئەگرن. باشە ئەمە ئیشی کێیە کە بە دوای ئەمانەدا بڕوات و ڕاستیان کاتەوە و یانی هەر چۆن هەیە حەق بگەڕێنێتەوە بۆ خاوەن حەق؟ هەموو شتێک سەرەتاکەی ئەگەڕێتەوە بۆ وەزارەتی شەهیدان. وەزارەتی ئەبێ شەهیدان. وەزارەتی شەهیدان مەعنییە بەم کارە. ئێمە وەکو کۆمەڵەی قوربانیان جودی زۆرمان کردووە، بەڵام لەبەرئەوەی ئێمە ڕێکخراوێکی ناحکومین ناتوانین هەموو ئیشەکان بەڵام هەڵس ڕێکخراوەکەی ئێوەش بەڕێوە بەرین. ڕێکخراوێکی نوێ نییە یانی. ڕێکخراوێکی نوێ نییە ڕاستە، بەڵام ئێمە لەبەرئەوەی کە ناحکومییە هەندێ شت هەیە لە ڕێکاری حکوومەتەوە ئەکرێت ئێمە ناتوانین ڕاست. بیکەین. ڕاستە. ئەبێ وەزارەتی شەهیدان هەستێ بەو باشە کارە. تەبعەن ئێوە کۆمەڵەی قوربانیانی کیمیابارانی هەڵەبجەن کۆنتاکت و پەیوەندیتان لەگەڵ وەزارەتی شەهیدان و لەگەڵ وەزارەتی تەندروستی و ئەوانەی ئەو وەزارەتانی کە پێویستن یا گرنگە کۆنتاکتیان لەگەڵا ببەستن کۆنتاکتەکانتان چۆنن و لەگەڵ چۆنیەکەشا تا چەند گەشتوونەتە ئەنجامێکی باش لەگەڵیاندا؟ بەداخەوە ئەوان هەرگیز هاوکاری ئێمە نەبوون. هاوکار نەبوون. نە وەزارەتی شەهیدان و نە وەزارەتی تەندروستی هیچ کامیان وەک پێویست هاوکاری کۆمەڵەی قوربانیان نەبوون. هەرچەندە زۆر ئێمە پێداگری ئەکەین و لەسەر داواکارییەکان لە بەرژەوەندی بەرکەوتەکانی کیمیاباران و کەسوکاری شەهیدان، بەڵام هەرگیز ئەوان ئەو هاودەنگییان نەبووە لەگەڵ ئێمە کە ئێمە ئەوەنە ئیستیعدادمان هەیە بڕۆینە پێشەوە لەبەر خاتری خەڵک. باشە لەنێو کۆمەڵەکەتاندا کەس هەبووە بە با بڵێن برینداری چەکی کیمیاوی بێت و گیان لەدەست بدات لەنێو بەڵێ بەڵێ کۆمەڵەکەدا بەڵێ زۆرمان کێ هەبوو. هەبووە بۆ نموونە؟ ئەندامەکانی دەستەی باڵا؟ ئەندامانی جە نا دەستەی باڵا نەخێر قوربان نەبووە. ئەوانەی ئەندامانی دەستەی باڵا مامۆستا کامیل زۆر زۆر وەزعی خراپ بوو ئەویش نێرایە ئەوە دەرەوە الحمدللە نێرایە لەخوا دەرەوە و بەزیاد ئیشەڵا چارەسەری تەندروست بۆ دەبێت. کراوە بەڵام بڕوا بکە ئێستا دەیان کەسی وەکو مامۆستا کامیل هەیە لە هەڵەبجە. یانی مامۆستا کامیل دەستێک هەبوو بیباتە دەرەوە تەندروستی بپارێزێت بەڵام ئەوانی کە بە نائومێدیەوە لە هەڵەبجە تا دانیشتوون. لە ڕاستیا ئیتر مامۆستا کامیل بوو بە سومبلی بەرکەوتەکانی کیمیاباران لە هەڵەبجەیە. بەڵێ. ئەگینا ئێستا لە پاش ئەو یانی چەند ساڵێک کە بەسەریا تێئەپەڕێ ساڵ بە ساڵ خراپتر ئەبن زیاتر ئەکا ڕێژەکەیان زیاتر ئەبێت. چاویان لە دەست ئێن سیەکانیان لە دەست ئێن ئەمە یعنی ئەمە شتێکە کۆتایی نایەت. باشە بۆ مەسەلەی نەوە خستنەوە ئەوانەی کە بریندار بوو چەکی کیمیاوی گرفتیان بۆ دروست ئەبێت بۆ نەوەکانیان؟ بەڵێ گرفت هەیە گرفتەکە چۆنە ئێسا ئافرەتمان هەبووە کە بەرکەوتەی چەکی کیمیایی بووە ڕاستەوخۆ چەند ساڵێک دوای ئەوەی کە وازانیوێتی چارەسەری نابێ و چاک نابێت هاوسەرەکەی ژنی ئەناوە بەسەریا یا لێی جیابووەتەوە بەجێی هێشتووە بە مناڵەکانیەوە هەمانە لەو بابەتانە بەڵام خۆت دەزانی لە کۆمەڵگای ئێمەیە لە کۆمەڵگای ئێمەیە ئەو ژنانە حەز ناکەن زۆر دەرکەون لە میدیاکانە. نایانەوێ بابەتیش دروست بەڵێ ئێستا من بۆ خۆم کە برادەرێک لە ڕاگەیاندنێکەوە لە سلێمانی پەیوەندی پێوە کردم کە تقریبا ئەوە مانگێک ئەبێ زیاتریش پەیوەندی پێوە کردم بۆی کە ئافرەتێک هەبێ لەو شێوانە بیان دوێنن بۆ ئەوەی کە بتوانن بزانن ئەتوانن نەوە بخەنەوە تا چ ڕادەیە کاریگەری لەسەریان هەبووە بەڵام بەداخەوە وتی ئەگەر بۆ ڕادیۆ بێ و بە سەوتی بێ ئامادەم بەس ئامادە نیم لەبەردەم شاشەکانا دەرکەوم. بیباتەوە بۆ گوندەکەی خۆی لە قەبرانەکەی خۆی بینێژێ ڕۆژی جومعان و جەژنان بچێتە لای بە دڵی خۆی بیلاوێنێ فرمێسکی گەرمی بۆ بڕێژێ. نیشتمان تۆ خاکی باوکێکی دڵ برینداری هەڵەبجەی جوانە مەرگی ماڵ و منداڵ هەموو ڕۆیشتن هەموو ڕۆیشتن سوتان سوتا جەرگی فەلەک وڵات بریندارە بریندارە بابە. هەتا کەی بێدەنگی لە ئاستی مافی گەلی من؟ لێڤایە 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 ئەمان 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 ئای ئای ئای. پرسیارەکەم لەوە بوو ئەو کەسانەی کە بەرکەوتوو چەکی کیمیاوین کاریگەری لەسەر منداڵەکانیان دروست کردووە؟ بۆ هەندێ جار نموونە بەڵێ هەر زۆر جار بەڵێ نەخۆشی لەبارچوونە بەڵێ لەبارچوونە زۆربەیان ئافرەتەکان چونکە لەبارچوونیان هەیە. ئەی من پار ساڵ بوو لەگەڵ کاک ئومێدا باسی ئەمەمان کرد بەڵێ. کە چەندین جار هەوڵی خستنەوەی نەوەیان ئەوە بووە یان نەوەیان هەبێت بەڵام هەرچەند هەبێت یەک دوو تا سێ وابزانم ئەگە هەڵە نەبم هەیە بەڵێ هەیە وانە لەو بابەتانە زۆر هەیە زۆرە هەم لە لە هەڵەبجەدا پیاوی لە پیاویش و لە ژنیش بڵێن بۆ نمونە هەیە کە ناتوانن بەڵێ ناتوانن ئەو چونکە چارەسەرەکانیان هەیە ئەو چارەسەرانەش خۆی ئافرەت کە حامیلە بوو حەملی هەبوو یا پیاو کە ویستی نەوەیەک بخاتەوە لەوە چێ ئەو چارەسەرانە کاریگەری هەبێ لەسەریا کاریگەری هەیە ناتوانن بەڵێ. بەڵێ لە قسەکانتدا باست لە لایەنە دەروونیەکە کرد تا چەند گرنگە ئەو کەسانەی کە بەرکەوتوو چەکی کیمیاوین لە ڕووی دەروونیەوە مڕاعات بکرێن یا شوێن و جێیەک هەبێ بۆ ئەوەی کە چارەسەری دەروونیان بۆ بکرێت؟ خۆی لە ڕاستیا ئەبوایە لە هەڵەبجە پێشکەوتووترین سەنتەری تیا بوایە بۆ ئەوەی کە بۆ چارەسەری دەروونی ئێمە هەموومان پێویستمان بە دکتۆری دەروونی هەیە. بێگومان. سەرەتا ئەوترا کە تەنها هەندێکی پێویستی بە دەروونی هەیە ئەوانەی کە بەرکەوتەی کیمیاباران بەڵێ لە ڕووی دەروونیەوە زۆر کاریگەریان تێکا چکە ناتوانن ڕۆژێ لە ڕۆژان لە ناو مەجلیسێکی قەرەباڵغا دابنیشن ناتوان بچنە میوانی هیچ کەسێک ناتوان شەو لە ماڵی هیچ کەسێکا بمێننەوە چکە هەتا بەیانی ئەکۆکن ئیفرازاتیان هەیە لە سنگیانە ناڕەحەتیان هەیە لە تەنگە نەفەسیانە زۆربەیان ئەبێ ئۆکسجین بەکاربێنن ئەبێ کاربای بەردەوامیان هەبێ بۆ ئۆکسجینەکە بەڵام لە هەمان کاتیشە لە ڕووی دەروونیەوە تەنها ئێستا ئەوان نین قەناعەتم وایە هەموو هەرێمی کوردستان ئێستا لە ڕووی دەروونیەوە نامورتاحە چونکە پێویستی بە بەڕاستی دەروونێکی مورتاح بەڵێ هەیە. چونکە بەڵێ. پێویستیان بە دەروونێکی مورتاح هەیە چونکە ژینگەکە وای کردووە ئەم وڵاتەی ئێمە ئێستا ئەم حکوومەتی هەرێمە بەناو کارێکی وای کردووە کە بەڕاستی هەموو گەنجەکانیشمان تووشی نەخۆشی دەروونی ئەبن. بەڵێ. لە ڕووی ئێستا بێکارییەوە لە ڕووی هەموو شتێکەوە یانی تۆ ئینسان سەرچاوەی دارایەکەی تەنها مووچەکەیە بێگومان. ئەوە ڕوا بە دوو مانگ مووچەیەکی کەمی ئەداتێ هەتا ئەوەندە قەرز ئەکات هەتا ئەوەن کە مووچەی مانگی داهاتووی ئەدرێتەوە بێ هەمووی وەڵا من داتەوە بە سەرم قەرزە. لەوە سوڕماوە کە پێشتر باسی ئەوەت کرد کە کەسوکاری شەهیدانی هەڵەبجە تا ئێستا مووچەیەکی تەواوەتیان بۆ ئەوە نەکراوە یانی ژیانێکی شایستەیان بۆ فەراهەم نەکراوە ئەمە خۆی پرسیارە یانی بەدەر لەوەش ئەم هەڵەبجە هەستەکەین لە ڕووی ژیان و گوزەران و ژیان کردنەوە وەستێنراوە. زۆر زۆر یانی وەنیە چونکە بەداخەوە. کار و کاسپی تێدا نییە بەڵێ. زۆری عەفوم بکە زۆری ئەوانەی کە لەم شارەدان ئەگەر نەفەسێکیان هەبێ ڕوو لە سلێمانی ڕوو لە شوێنەکانی کە دەکەن ئەوانەی کە ماونەتەوە بێکار و بێکاسپی ماونەتەوە من خۆی نازانم وای لێ تێگەشتم یا لای جەنابتان زۆرێک وایە؟ زۆرێک لە خەڵک زۆرێک لە خەڵکی لای ئێمە زۆرێکیان کە باریان کردو چوونەتە سلێمانی بە ئەتوانم بڵێم بە چەندین عایلە و خێزان لەم چەند ساڵەی دواییە بە ماڵەوە چوونەتە سلێمانی و چوونەتە شارەکانی کە چونکە بەڕاستی هەڵەبجە بوو بە شوێنێکی داخراو هیچ کەسابەتێکی تیا نییە هیچ شەریکەیەکی تیا نییە هیچ کارگەیەکی تیا نییە هیچ مەعمەلێکی تیا نییە یانی بەپێی ئەو پانتاییە زەویەی کە لە شارەزووری ئێمە هەیە ئەتوانن چەندین کارگە بکرێتەوە بۆ زەیتون بۆ دۆشاوی تەماتە بۆ بەرهەمەکانی کە کە بەڵام تۆزێک بەداخەوە هەیە بەس ئەمە لە جێ تموحی هەڵەبجەدا نییە هیچ یان ئێمە نییە گەر هیچ بچینە نییە لە چاو باشە بچینە پێش کیمیابارانی هەڵەبجە ئەم شارە ژیانی تێدا بووە ئەم بەڵێ. شارە من زۆر جار دەڵێم مۆزیک هەبووە. وەگەڵێ فەراهەمبوون و ساغکردنەوەی و کاڵا و پێداویستیانەی کە ویستوودە لەم ژیان لەم شارەدا بوونی هەبووە توانیوتە ژیانی تێدا بکەیت یعنی ئەگەر بگەڕێین بۆ ناوی هەڵەبجە هەڵەبجە خۆی سەرچاوەیەک دەڵێ دەڵێ لە هەڵوژەوە هاتووە باشە چەندین سەرچاوە هەر یەکە و بە ناوێکەوە ناوی هەڵەبجەمان بۆ دەهێنن یا باخە هەنارمان هەیە یا ڤستیڤاڵی هەنار دەکرێتەوە ئەمان لە جێی تموحی شارێکی بەم شێوەیەدانین لە ئێستەدا دەکرێت ئێمە ئەگە بمانێت ئەم نەفەسە ئەم ژیانە بگەڕێنەوە بۆ هەڵەبجە دەبێت ژیانێکی شایستە بۆ گەنجەکان و بۆ هاوڵاتەکانی دروستکەین ئەو کاتە دەتوانین هەڵەبجە و هەندێک لە زامەکانی هەڵەبجە شتیمارکەین. بەداخەوە ئەوەی کە چەندین ساڵە پێشنیارەکرێ بۆ حکوومەتی هەرێم زۆر زۆر لە دواوەیە دەتوانم بڵێم لە ساڵی پێش تاوانی کیمیابارانی هەڵەبجە ئەتوانم بڵێم هەڵەبجە باشتر بووە باشە دەسەڵاتداران و بەرپرسان و پارێزگار و قایمقام و ئەوانەی کە هەن لێرە ڕۆڵیان چییە؟ خۆی ئەوانەی ئەوەی کە کراوە بە پارێزگاری هەڵەبجە ئەوەی کە کراوە بە قایمقامی هەڵەبجە ئەوەی کە کراوە بە بەرپرسی ئیداری لە هەڵەبجە هیچی ماڵی لە هەڵەبجە ناژین. لە لە هەڵەبجەیا لە نین. هەڵەبجەیا ناژین بەداخەوە هەزار شت ڕوو بدات هەتا ئەوان لە سلێمانیەوە بە تاقەتی خۆیان نەگەنە ئێرە شتەکە کۆتایی پێ کۆتایی هاتووە. دێت. خۆی ئەبوایە حکوومەتی هەرێم یەکەم شتی لە بۆ یانی یەکەم شت کە دەستی پێ بکردایە لە هەڵەبجە ئەوەی کە ماڵی لە هەڵەبجە نەبوایە بەرپرسیارێتی نەخستایەتە ئەستۆی. کەواتە بەڕێز ڕوباخان من ئەوەی لە قسەکانی جەنابتانا تێدەگەم بە تایبەتی لەو چەند خولەکەیا قسە لەگەڵ جەنابتانا دەکەم هەڵەبجەکە هەڵەبجەیەکان داخ لە دڵن داخ لە دڵن بەرامبەر بەو ژیان کردنەی کە نەدەبوو ژیانیان بەم شێوەیە بێت دەبوو ژیانێکی باشتریان بۆ فەراهەم بکرایە دەبوو ڕێز لە شەهیدەکانیان بگیرایە دەبوو لە دەروازەی شارەوە کە چەندین ساڵە بڕیاری لەسەر دراوە ئێستا دەروازەکە نیمچە و وەک ئەڵێت بە تەواوەتی هێشتا نەگەشتووەتە کۆتایی خەریکە دروستی دەکەن یانی دەروازەکە دروست مەکەن وەرن ژیان بۆ نێو دەرواز نێو ناوڕۆکی شارەکە دروستکەنەوە وانە ئێوە دەتانەوێت ئەمە دروست کرێتەوە لەم شارەدا خۆی بەداخەوە ئەبوایە هەڵەبجە بکرایەتە شارێکی نمونەیی لە هەموو جیهانەوە خەڵک سەری بسوڕمایە بهاتایەتە هەڵەبجە سەیری هەڵەبجەی بکردایە سەیری جوانیەکانی هەڵەبجەی بکردایە بەداخەوە هەڵەبجە بوو بە تەسحیە بۆ هەندێکی کە ئێستە لە ساوپەنای هەڵەبجەیا حەساوەتەوە و خواردوێتی بەڵام بۆ هەڵەبجەیەکان هیچ سوودێکی نەبووە بۆ ئەوانەی کە لە شارەکە ئەژین و بۆ کەسوکاری شەیدان و قوربانیەکان هیچ سوودێکی نەبوو. باشە من زۆر لەسەر ئەم بابەتە مامەوە چونکە مەبەستمە نامەوێت ژیانی هەڵەبجەیەکان بۆ خۆشم لەم شارەدا بووم ڕۆژانێک نامەوێت ژیانی هەڵەبجەیەکان بەم شێوەیە بڕوات بەڵام ئێستا ئێمە لەم مۆنۆمێنتەداین لێرە کەسوکاری جەنابتی تیایە؟ بەڵێ خۆی ڕاستە ئەمە کێلێکی ڕەمزییە. کێلێکی ڕەمزییە بێ ئێمە کەسوکارەکانمان کە کاتێ شەهید بوون بەڵێ. بە شۆفڵ کۆکراونەتەوە و کراون بە ژێر خۆڵەوە. تا ئێستا هەر شوێن نازانین مەکانیان نازانن. تەرمەکانیان نازانین. تەرمەکانیان نازانن. تەنها تەرمی هاوسەرەکەم دۆزراوەتەوە و براوەتە عەبابەیلێ بۆ لای باوکم و لە دایکم عەبابەیلێ. کردوویانە بە ژێر خۆڵەوە بەڵێ. بەڵێ. تەنها ئەو نەبێت نەخێر ئەوانی کەمان هیچیان هەر تەرمەکانیشیان باشە ئێمە تەبعەن مناڵ بووین هەر بۆ بیسەر و بینەرەکانمان. ئەمە هەر عەفوم کە ئەمە بەڵێ. چەند گۆڕێکی بە کۆمەڵی لێیە لێرە. بەڵێ ئەمە گۆڕێکیان چوار قەبرسانی شەهیدانی پێ ئەڵێن ئێرە. بەڵێ گۆڕێکیان 400 شەهیدی تیایە گۆڕێکیان 1500 شەهیدی تیایە. بەڵێ شوێنی ئێمە ناپاڵمەکانە کە لێی یاوە شەهیدەکانیان کۆ کردووەتەوە بە شۆفڵ بەڵێ. هێناونیان لێرە کردوونیان بە ژێر خۆڵەوە. بەڵێ لەگەڵ کاک شوان و کاک ڕێبازا هەندێک لە گۆڕەکانمان سەیر کرد. ئەوەی کە بینیمان بەدەر لە با بڵێین ئەوانەی کە لە مەرگەساتی هەڵەبجەدا بوونیان هەبووە یاخود شەهید بوون بەشێکی دیکەش لە جەنگەکاندا لە ناوچوون یعنی لەلایەن ڕژێمەکەی بەعسەوە هەرچۆن هەبێت بە تەقینەوە بێ بە هەر وەسیلەیەک بێت ئەوان ئامانجیان بۆ کورد نەمێنێت لە ئێستەدا شەهیدان بەشێکی ئەمەشی تیایە بەدەر لە شەهیدەکانی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە. بەڵێ خۆی ئەمە ئێرە هەر گۆڕستان بووە گۆڕستان بووە پێشتر. چەندین ساڵە هەر گۆڕستان بووە و شەهیدی تیا نێژراوە بەڵام ئەمەی کە کراوە ئەم کێلە ڕەمزیانە تەنها بۆ ئەوە کراوە کە ساڵانە یادی هەڵەبجە بکرێتەوە و لێرە تاجە گوڵینەکانی خۆیان بێنن لێرە داینێن. وەڵاهی ئێرە واز لە تاجە گوڵینەکان بێنن. هەر وەکوو دەڕابەیەکی دووکان ڕۆژی شانزەی سێ هەڵەدرێتەوە دوای ئەوەی تر دائەخرێتەوە. بەداخەوە بەداخەوە بە چەند هەموو ساڵێ ئەمە بەڵێنێکەوە بەرنامەیان من بووە. ئاگەدارم کە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە من واقع قسە بکەم لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان چەندین جار بڕیار دراوە پڕۆژە بۆ ئەم شارە فەراهەم کراوە یا با بڵێن ژیان بۆ گەنجەکان دروست کراوە بەڵام بە کۆتایی نەگەشتووە یانی چەندین جار لە ڕابردوودا بەڕێز سەرۆکی حکوومەت هەرێمی کوردستان هاتووەتە ئەم شارە بۆ خۆی دۆخی ئەم شارە زانێت چۆنە قسەکە لەسەر ئەوەیە ئێمە بە عملی کردنمانەوێت یا بە دوواداچوونمانەوە بۆ پرۆژانەی ئەو کارانی کە لەم شارە با بچمە سەر قسەیەک دەمەوێت تێ نەپەڕێنم ئێمە منداڵ بووین. باشە ئێمە منداڵ بووین لە قوتابخانەدا قوتابخانەی سەتاییدا کە شانزەی سێ دەهات بە چەپکە گوڵەوە و بە لافیتەوە بە کۆترەکانەوە ئێمان ئێمەیان دەهێنایە شەهیدانەوە ئەگەر هەڵە نەبم باشە ئەو کاتە کۆترەکانیان بە ئێمە هەڵدەفراند وەکو کۆتری ئاشتی وانە ئێمە لە منداڵیەوە بەم شێوەیە پەروەردەکراین کە شانزەی سێ و کارەساتی با بڵێ مەرگەساتی هەڵەبجە و تا کۆتایی ئەمانە لە یادگەمانا بمێنێتەوە ئێستە بۆ منداڵەکان و بۆ نەوەکان ئەمە ماوەتەوە کە بیگەیەنین؟ نەخێر بەداخەوە حکوومەتی هەرێم جەنابە ئەڵێ سەرۆکی حکوومەتی هەرێم چەندین جار هاتووەتە ئەم شارەوە و ئێمە ئەوەی کە کراوە زەربی سفری ناکەین لە هیچ لایەنێکەوە بەڵام هیچی وەکو پێویست نەبووە. پێویستە بوو بەدواداچوون بەڕاستی وردتر تۆ بکرێت. چەندین خریجی جامیعە و پەیمانگاکانت هەیە یەیتە هەڵەبجە 500 کەس تەعینەکەی بۆ هەڵەبجە ئەو 500 کەسە دابەشیکە بەسەر دایرەکانا بزانێکی چەندیان بەرەکەی ڕوباخە هیچ من نییە من تەبعەن ئەمە ئاگاداری یەکەم ئەم باشە دووهەم با تەواوی کەم بەڵێ عەفوم کە بەڵێ دووهەم ئەو کاتەی کە یادی هەڵەبجە ئەکرا بە گڕوتینێکەوە ئەکرا ئەو کاتە ئەم نەوتە شوومەی کە لەم وڵاتەی ئێمە هەیە پێشتر کە نەوت لە هەر وڵاتێکی هەموو جیهانا لە هەر وڵاتێکا نەوتی هەبووبێت ئەو وڵاتە میللەتەکەی وەکو پاشا ژیاوە بێگومان ڕاستە. هەمووی لە یەک ئاستا بووە بۆی سەرف بەڵێ کراوە بەڵێ. بەڵام بەداخەوە ئەم نەوتە شوومە کە لەو ڕۆژەوەی کە کرایە فرۆشتن و بەرپرسەکانمان کردیانە گیرفان و بانقەکانی ئەوروپاوە بۆ خۆیان ئیتر ژیانی خەڵک بە تەواوەتی گۆڕا ڕاستە یادی هەڵەبجە یەکەم یاد و دووەم یاد و سێیەم یادیش ئەتوانم بڵێم بە گڕوتینێکەوە و هەموو کەسوکاری شەهیدان بە هاوکاری یەکتری ئەهاتن یادی هەڵەبجەیان ئەکردەوە بە بەرپرس و بە بەرپرس و بە حیزبیەکان و بە حکومی و بە هەر هەموویەوە بەڵام بەداخەوە چەندین ساڵە یادەکە وا کاڵ بووەتەوە بگرە لە یادی شانزەی سێ ئەسڵەن یەک بەرپرس تا ڕووی ئەوەی نییە و قودرەتی ئەوەی نیە بێتە ناو هەڵەبجە ڕوویان نییە ڕاست چونکە دەستپێکێکی وا جوانیان دانەناوە بۆ خەڵک هەتا ئەو خەڵکە پێشوازیان لێ بکات دڵنیان لەوەی ئەگەر بێنە ناو هەڵەبجە ڕووبەڕووی شتی ناشیرین ئەبنەوە لەبەرئەوە نایەن و تا ئێستاش حکوومەتی هەرێم بەدواداچوون ناکا بۆ ئەو خەڵکە کەسوکاری قوربانیەکان بزانێ بۆچی ئەو خەڵکە یەعنی ئینتیمای ئەوەی نەماوە کە یادی کەسوکارەکەی خۆی بکاتەوە خەڵک تۆراوە خەڵک دڵی عاجز بووە خەڵک دڵی خراپ بووە بەرامبەر بەوەی کە ناتوانێ بێ یادەکەش بکاتەوە کە یادی خۆیەتی یادی ئازیزەکانی خۆیەتی لە ڕقی ئەم دەسەڵاتە و ئەم حکوومەتە. ڕاست ڕوبا خان من سپاسی جەنابت ئەکەم بە هیوام نەبوو بوومە ئەزیەت بۆ جەنابتان بە تایبەتی لە ئەم ڕۆژەدا کە هەرچۆن هەیە دەگەڕێینەوە بۆ یادگەیەکی ناخۆش کە لە ڕابردوودا بەسەر ئەم شارەدا هاتووە دووبارە سپاس بۆ جەنابت ئەزیەتمان نای. سپاس بۆ ئێوەیش بەخێر بێن سەرچاو. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئەو کات بیسەر و بینەرمان بوون بە هیواین لە هیچ شوێنێکی کوردستاندا خەمێک و تەمێکی لەم شێوەیە دروست نەبێتەوە و هەموو لایەکیش دوور بن لە خەم و ناخۆشی. خواتان لەگەڵ بێت.